بەداخەوە خێزانەکان، ژن و مێردەکان کەمێکیان هەیە کێشەیان نەبێ لە ماڵەوە. ڕاستێکی بێ کێشە نابێ، بەڵام هۆکارەکان چین؟ دەبینیت پیاوێک دەڵێت خێزانم هیچ عیبێکی تیا نییە، تەنها یەک عیبی تایە، ئەزانن چییە؟ تەنها دڵی پیسە، غیرەی زۆرە، تەنها یەک سیفەتێکە. بەڵام دەبینی بەهۆی ئەم سیفەتەوە لە پیاویشا ڕاستەکەی جارێ ئەم دڵپیسەی هەیە بە شێوەیەک سنوورێکی خراپی بەزاندووە، بەڵام ئافرەتان زیاتر غیرە و دڵپیسیان تێدایە لە پیاوان زیاتر. دەبینیت کێشە و مەشاکیل لەو ماڵەدا زۆرە. مراقەبە، چاودێری، کوڕەکەم بڕۆ بزانە باوکت خەریکی چییە، باوکت بزانە لەوێ چییەکە، بەدوایەوەیە. مناڵێک حیمایەک دەنێرێ بەدوای مراقەبەی دەکات، چاودێری دەکات، محاسبەی دەکات، بۆ تاخیر بووی، بۆ تەلەفۆن هەڵناگری، لەگەڵ کێ قسەت کرد لە بازاڕە، بۆ سەیری ئافرەتت کرد. مراقەبە، محاسبە، چاودێری چڕ، ئەمە وا دەکات خۆشبەختی، خۆشەویستی لەو ماڵەدا نەمێنێ. ڕاستەکە یەک سیفەتێکی خراپی تایە، بەڵام ئەم سیفەتە دەیەها و سەتەها کێشە بە دوای خۆیان دەهێنێ. دەبینی ڕق و کینە دروستە بێ، پیاوەکە حەزی بە ژنەکە نیە، ژنەکە حەزی بە پیاوەکە نییە. دەبینیت قسە نەکردن دروستە بێ، جارێ چەندەها ڕۆژ بینیان نییە بەهۆی ئەو سیفەتەوە. دەبینی تۆران دروستە بێ، ژنەکە دەتۆرێ دۆڕامە ماڵ باوکی. دەبینیت خۆشەویستی و بەختەوەری نامێنێت. دڵنیابن ڕوو دەکەمە خوشکە بەڕێزەکان بە تایبەتی. هەر کەسێک لە تۆڕە کۆمەڵایەتیەکان وتی غیرە یعنی خۆشەویستی و بەختەوەری، بڵێ درۆ دەکەی. غیرە و دڵپیسی واتە ماڵ وێرانکردن، واتە ماڵ کاولکردن. ئەو پیاوە بە غیرە تۆی خۆش ناوێ، ئەوە کارەساتە. ئێستا کا کەسێک دوو سێ ژنی هەیە، شتێکی ئاساییە غیرە هەبێ، بەس تەنها کە ئەم داماوە یەک ژنی هەیە، ئەم هەموو غیرە یعنی چی؟ قەینا دەڵێ کاکە ئەمە دوو ژنی هەیە، سێ ژنی هەیە، لەناو ئەوانەدا غیرە شتێکی ئاساییە هەیە، بەڵام ئەم یەک ژنی هەیە، ئەم هەموو غیرە یعنی چی؟ کابرا وا دەزانێت پێنج شەش ژنی هەیە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر عاقڵ بوو، سەلامی خوای لەسەر بێ. لە حەدیسێکی صحیح داتووە کاتێ ئیمامی ئەنەس دەفەرمێ ڕەزای خوای لێبێ، وتیان ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆچی ژنی ئەنصارەکان ناهێنی؟ گوێ بگرن، بۆچی لە ژنەکان ئەو ژنانە ناهێنی کە ئەنصاری؟ ئەنصار واتە ئەوانەی کە خەڵکی شاری مەدینە بوون، مهاجریش ئەوانەی خەڵکی شاری مەکە بوون کە هاتوون بۆ شاری مەدینە. ئەی خۆشەویستی خوا صلی الله علیه وسلم بۆچی ئافرەتێک لەو ئافرەتانەی کە ئەنصارەکان و خەڵکی شاری مەدینەن بۆ هیچ خێزانێکت لەوان نەهێناوە؟ ئەزانی چی فەرموو؟ فەرمووی ئین فیهم لغیرة شدیدە. بەخوا ئەوان غیرەیان زۆرە و ئافرەتان نایەنهێنم. منعی کرد لە خۆی ئافرەتی خەڵکی مەدینە بهێنێ لەبەر ئەوەی غیرەی زۆریان هەیە، چونکە دوایی سەری پیاوە ئێشێنن. ئەمە پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم. بۆیە ئەگەر خێزانەکە دڵی پیس بوو بە شێوەیەک مراقەبە و چاودێری کرد، ئەمە دەیەها و سەتەها کێشە و تەڵاقی لێ ئەبێتەوە. ڕاستەکە یەک عیبی تایە، بەڵام ئەو عیبە دەیەها کێشە و مەشاکیلی بەدوای خۆیان هێناوە. ئەوەتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەهۆی ئەوەی ئەو ئافرەتانی خەڵکی مەدینە غیرەیان زۆرە، دڵپیسی و مراقەبەیان زۆرە، ئەفەرمێ نایەنهێنم، نایەنهێنم، نامان ئەوانم ناوێت. کەواتە خوشکە بەڕێزەکانم پێتان دەڵێم ئەگەر ئەتەوێ پیاوەکەت خۆشتی بوێ، بە دڵپیسی خۆشتی ناوێ، زیاتر ڕقی لێبێت، زیاتر ماڵەکەت کاولەکەیت و لەوانەیە ئەو پیاوە لە داخی تۆ بچێ ژنێتت بێنێ، لە داخی تۆ تەڵاقت دات. کەواتە ئاگدار بن، غیرە دڵپیسی خۆشەویستی دروست ناکە، ماڵ وێران دەکات. وتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو ئافرەتانەی نەهێناوە کە غیرەیان زۆرە. تەواو تێبگە. دەبینی پیاوێک خێزانەکەی دەڵێت پیاوەکەم هیچ عیبێکی تیا نییە. ئەمانە بۆیە باسەکەم ئاگداری خۆمان بین، بە خۆمانە بچینەوە. ئیسلام هاتۆ کێشەکان چارەسەرکە، بە تایبەتی کێشەی خێزانەکان. دەبینی ئافرەتێک دەڵێ پیاوەکەم هیچ عیبێکی تیا نیە ئیلا ئەوە نەبێ ڕەزیلە چروکە دەستی نوقاوە یەک سیفەتێکە بەڵام دەبینی بەهۆی ئەم سیفەتەوە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح ترغیبا دەفەرمی و ئەی داء ئەدوا من البخل بۆ دەردێک هەیە نەخۆشیەک هەیە لە ڕەزیل و چروکی پیستر بێ بۆ نەخۆشیەکەی لەوە خراپتر بێ وا نەزانی فڵان کەس تەنیا ڕەزیلە ئەخر ڕەزیلە بەڵام کارەسات ڕووی داوە پیاوەکەم تەنها ڕەزیلە مەسروفمان ناکا جا ئەو مشکیلەکە جارێ وای ئەو کەسە چروکانەکە ماڵ و مناڵیان ئەحتیاجە ئەڵێن ئێمە مەسروفێکی زۆرەکەین بەڵام کام مەسروفەکەتانە چیتان کردەوە بۆ ماڵ و مناڵی خۆتان شەرمە پیاو خێزانەکەی احتیاجی دەستی خەڵک بێ شەرمە پیاو کچ و کوڕەکەی لەگەڵی خۆیەتی و هەیەتی باسی ئەو کەسانەکەم کە هەیانە خێزانەکەی کچ و مناڵەکەی احتیاجی خەڵکن بەڕاستی شەرمەزاریە بۆ دەردێک هەیە لە بەخیلی و ڕەزیلی پیستر بێ پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم دەبینی بەردەوام کێشە و مەشاکیل لەو ماڵاندا زۆرە ژنەکە حەزی پیاوەکە نییە چونکە ئەو پیاوە مەسروفی ماڵەکە ناکات یعنی شەرمە پیاو هەیە مانگانە دەیەها وەرەقا دەیەها گەڵا معاش معاش و کەسابەتی هەیە حتا ئێستا خێزانی خاوەنی گەڵایەک نییە ڕۆژێک دە گەڵای دەستکەوت و ناڵێ خێزان ئەم گەڵایە بۆ تۆ پێی خۆشە بیدەرێ قەیران مەسروفەکەی باشتر پارەشی بەرێ معاشێکت وەرگرتووە شتێ پارە دە خێزانە بیدە مناڵەکانە پێیان خۆشە فێر بە فێر شتێکت فرۆشتە خێرێ باشت کردووە چەند گەڵای بدە بە خێزان و مناڵەکانت پێیان خۆشە مەیان چەوسێنەوە تەنیا شلو شلو برنج و فاسەریا و گۆشت کیفایەت نییە بۆ ماڵ و مناڵەکەت پێویستە هەندێ پارەیان نەبێ خۆشە پێی خۆشە خێزانت با خەڵ پارەی نەداتێ من چەندەها ژنەزانم خەڵ پارەیە داتی خەڵکی خراپ لەبەرو پیاوەکەی نێرەکەی دوو لە ڕیبەڕێستان مەسروفی ناکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ لە حەدیثێکی صحیحدا كفى بالمرء شرا أن يحبس عمن يملك قوته بەسە بۆ شەڕی ئینسان ئەگەر ئینسان یەک شەڕێک و خراپێکی تیا نەبێ تەنها ئەمەی تیا بێ بەسە بۆ خراپی ئینسان ئەویش ئەوەیە ماڵ و مناڵەکەی لیان دەگرێتەوە بەخوا هەر لێیان بگرەوە ڕۆژێک دێ تۆ ئەمریت و بە کاملی هەمووی دێتە بەردەستیان هەرمیان دەرێ هەر خڕیکە هەر کۆی کەرەوە ئەوان دەیخۆن و محاسبەکەشی لەسەر تۆیە و هەتا مردیشی دوای مردنیشت مەمنونت نابن چونکە لە دنیادا مەسروفیانت نەکرد پارەت هەیە بەشی خێزانت دە مانگانە ڕۆژانە بەشی خێزانت پارە بدە هەموو سونیەت یعنی پێی خۆشە پێی خۆشە با پیاوەکەی پارەی بداتێ نەک خەڵک پارەی بداتێ مناڵەکەت باوکی پارەی بداتێ نەک خەڵ پارەی بداتێ وایان لێ بکە پێویستیان بە پارەی کەس نەبێ بە ئیزنی خوا دڵیان پێی خۆشە بێ بۆیە ئاگدار بە بەڕاستی زانایان دەفەرمونون ئەو کەسێک کە چروک و ڕەزی لە بەخیلە ئینسانێکی نەخۆشە نەخۆش نەخۆشی هەیە یعنی بیرێ بکاتەوە پارە بۆ کێ کۆکەیتەوە باشە تۆ ماڵ و بۆ ماڵ و مناڵی خۆت پارە کۆ نەکەیتەوە بۆ کێ کۆیەکەیتەوە دەی بەس پێم بڵێ بۆ دراوسێکان کۆیەکەیتەوە بۆ کێ کۆی ئەەکەیتەوە بۆ لە ماڵ و مناڵی خۆتی ئەگریتەوە مەسروفیان دەکەی مەسروفێ باشیان کە توانات هەیە قایمی مەکە مەسروفیان بکە و پاشەکەوتیش بکە بەڵام ئاگات لە خێزان و مناڵەکانت بێ وەڵا خێزا پیاوەکەم عەیبی نیە بەس تەنیا ڕەزیلە ئاخر بەهۆی ئەم ڕەزیلە و چەندەها ژن و پیاو لە یەک جیا بوونەوە هەموو ڕۆژێ شەڕ و ئاژاوە و دوعا ئەکاڵێ خوایە پیاوم لێ بسێنی ئەمە چۆن شتێ بەسیتە پیاوەکە دەبێ پیاو پیاو بێ پیاو مرد بێ بۆیە ئاگدار بن داواتان لێ دەکەم دەیەها جا پێتانم وتووە خێزانەکانتان با بێ پارە نەبن مناڵەکانتان بێ پارە نەبن ئەوەنەی توانات هەیە یارمەتیان بدەن هەتا لای ئێوەن مناڵەکانت خێزانیشت یارمەتی بدە بۆی هەر کەسێک ئاوا پارەی بۆ خێزانت دەستکرد خێزان بداتە باندەسیا بڵێ پێویستم پارەی تۆ نییە نەک ئەوەی بۆ بکە ئاگدار بە واللهی سەتەها ئافرەت بەهۆی ئەم مەسەلی بەخیلەوە دلۆ ڕێبەڕێسان ئەخلاق و ڕەوشی لەدەستدا ئەم پارەی ناداتێ بە 10 هەزاری ناداتێ پیاوی ترش ئەڵێ وەرە بە چەند وەرەقە و بە دەفتەر پارەت دەمێ پیاوەکەشی 50 هەزاری ناداتێ ئێ ئەو ئافرەتە گەر لە خوا نەترسێ و عاقڵ نەبێت تێکەوێ خەڵ پارە بە شەدە پارەی بۆ درێژەکە ئاگداری خێزانەکانی خۆتان بن تکاتان لێ دەکەم زۆر شتێ نامێ باسی کەم دەبینیت پیاوێک دەڵێ خێزانم هیچ عیبێکی تیا نییە ئیلا ئەوە نەبێت دەم درێژە دولۆ ڕیبەرستان دەمەوەرە دەمەوەرە. ئیمامی ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ دەفەرمێ هەر ئافرەتێک زمانی درێژ بێ و دەمەوەر بێ زۆر لای پیاوەکەی نامێنێت ئیلا مەگە پیاوەکەی داماو بێت هیچ دەسەڵاتێکی نەبێ ئەگینا ئەوانی کە دولۆ ڕێ بەڕێستان دەمەوەرن هیچ حەلێکیان نییە بەخوا خێزانەکەم بەس دەمەوەرە والله خراپترین سیفەتی تایە شتێکی بەسیت نییە چونکە بەهۆی ئەم دەمەوەرەوە دەبینیت ڕۆژانە شەڕ و ئاژاوە هەیە کێشە هەیە پیاو حەز ناکە بێتەوە بۆ ماڵەکە مناڵ ناوێرێ جوڵەیە بکات دایک و باوک دایکیش لە گژیە خزم ناوێرێ نزیکی و ماڵە بکەوێ گشتی لە دەمی ئەترسێ بۆیە پەنا بەخوا هەر ئافرەتێک خەڵکی لە زمانی ترسا با دڵی خۆش نەبێ بڵێ کەس ناوێرێ پێم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمی ئەوانە ئەهلی ئاگرن مادەم عەزیەتی خەڵکی ئەدەن بە زمانیان ئەوانە ئەهلی ئاگرن نافەرمی ئەوانە عاقڵ و پاڵەوانن بۆیە هەر ئافرەتێک دەم درێژ بێ و دەمەوەر بێ لەگەڵ پیاوەکەی زۆر نامێنێتەوە جار ئەوە ناشرینتر ئەوەیە ئەزانن هەندێک پیاویش هەیە وەک ژن دەمەوەرە بەس کەمە پیاو هەیە ژنی دەمەوەر چاری ناکرد کە بکەوتە قسەکردن بەڵام ئەوانە تۆزەکەم بەس ناو ژنە زیاتر هەیە دەگێڕنەوە دەڵێن پیاوێکی دەشتەکی ئەعرابی حشترێکی سەربڕی کە حشترەکەی سەربڕی بە خێزانەکەی وت بە خێزانەکەی خۆی وت وشترێکی گەورەی سەربڕیوە وتی ئەم ڕانە بەرە بۆ دایکم ئەم ڕانە بەرە بۆ دایکم وتی نایبەم ئەو ڕانە گۆشتی زۆر پێوەی بۆ خۆمان پیاوەکە قسەی نەکرد وتی دەباشە ئەم دەستەی بۆ بەرە دەستەکەی بۆ بەرە ناوشانەکەی بۆ بەرە وتی وەڵا ئەویشی بۆ نابم چونکە ئەو گۆشتە زۆر خۆشە ئەو گۆشتەکەی زۆر خۆشە چکەوە شانەکەیەتی دەستەکەیەتی ئەویش گۆشتەکەی خۆشە ئەویشی بۆ نابم بەڵکو ملەکەی بۆ بم ملی حشترەکەی بۆ بم پیاوەکەش پیاوێکی عشایەر و دەشتەکیە وتی ملەکە بەرە و ئەوە تۆم تەلاق دا بڕۆ ماڵ باوکت ملەکە بەرە بۆ ماڵ باوکی خۆت ملی حشترەکە بەرە بۆ لای باوکی خۆت بۆ لای دایکی خۆت ئەوە تەلاقم دای و دەجیا بوومەوە کەواتە ئاگدار بە خوشکی بەڕێز واللهی ئافرەتی دەمەوەر هیچ کەسێ خۆشی ناوێت نە پیاوەکەی نە مناڵەکانی نە هیچ کەسێکی تریش کەواتە خێزانەکە دەمەوەر بوو حتا مردن نەبێ لە قوڕا بیت چکە بە خەڵکی دەناسین خۆشتان کەسانێک دەناسن یعنی پیاوەکە داماوە دەژنەکەەوە خوشکی بەڕێزم وەڵا ئەم زمانەی تۆ هۆکارێکە بۆ چوونە جەهەنەمت پیاو ناوێرێ بەرامبەرت بوەستێ وەڵای ئافرەتێ سوێن بەخوا خوڵک دەکا خوڵکت هەر خوڵک دەکا ماریفەت لەگەڵ ئەگەر یعنی ئەتەوێ ڕاکەی لە دەستی ئەبێ ئەگەر تووڕە بێ بێ چۆن بێ بۆ خاتری ئەو خوا بۆیە با لە خوا ترسین ژنەکەت ئەگەر دەمەوەر بوو حتا مردنە بێ لە قوڕابیت کەواتە ئەوە سیفەتێکە دەیەها و سەتەها کێشە و مشکلی لێ دروستە بێت هەموو ژن و پیاوەکان هەر بە عام کێشەی دوو کێشەمان هەیە ژیان خۆشی لە ماڵەکانەوە نەماوە زۆربەی ماڵەکان یا ڕەبی خوا لە گوناهەکانمان خۆشبی لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆشبی خوا گیان لە هەموو سیفەتێکی خراپ ئێمە و خێزان و کچەکانمان بە دوورکەی ئامین ئامین ئامین. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. دەبینی خوشکێکی بەڕێز دەڵێت پیاوەکەم هیچ عیبێکی تیا نییە تەنها یەک عیب نەبێت ئەویش ئەوەیە زوو تووڕە ئەبێ تەحەمولی کەمە تەحەمول ناکات بەرگەی هیچ شتێک ناگرێ ئێستا پیاوی وایە لە ماڵەوە بێ ڕۆژی دەیەها شەڕەکە برای بەڕێزم تۆ تەداخلی ئیشی ژن مەکە تۆ پیاوی پیاو شواربت هەیە ڕیشت هەیە هەندی ئیشەی هی ژنە پەیوەندی بە تۆوە نییە گسکەدا خێزانەکەی هاواری لێ ڕەسێ ئەوانە بۆیە زۆر جار ئەوەندە خراپە ئەوەنە بێ تەحەمول ئەو پیاوە ژنەکەی ئەو دەقە دڵی خۆشی پیاوەکەی لە ماڵ نەبێ بۆچی لەبەرەوە لە ماڵەوە بێ سەر یەشێنێ تەداخلی هەموو شتێکە چێشتەکە تەداخلی ناو ماڵەکە تەداخلی هەموو شتێکەکە ئەو ئیشی تۆ نیە برای بەڕێزم تۆ پیاوی پیاوەتی خۆت بهێڵەوە پیاوەکەم تەنها عیبی تایە بێتەحەمولە دەبینی بەهۆی ئەو تووڕەبوونەوە کێشە و مەشاکیل زۆر ئەبێ تووڕە ئەبێ لە خێزانەکەیدا لە مناڵەدا بەهۆی ئەو تووڕەبوونەوە خەڵکە کوژێ چەنا کەس خێزانی خۆی نەکوشت پیاوی خۆی نەکوشت لەبەر تووڕەیی کەسوکار و دراوسێی خۆی نەکوشت لەبەر تووڕەیی دەبینی جوێندان زۆرە بێ جوێنەدا تەلاق تووڕە بێ ئەوە تەلاقم دای مامۆستا تەلاقم خواردو تووڕە بوومە ئەی تووڕە بووی بۆ 5000 نەدڕان خۆ هەموو تووڕە بوون ئاسایی نییە ئەبێ من نمونێکتان بۆ دەهێنمەوە ئەگەر کەسێ بێ بۆ لای تۆ خوانەکە کەسێکی ئازیزی تۆ بکوژێ. یەک فیشەکی پێ ونێ بنێتە سەری و بیکوژێ، بێ بۆ لای تۆ بڵێ وەڵا تووڕە بووم گەردنم ئازاگا، تۆ بڵێ چی؟ قەینا مادەم تووڕە بووی احتیادیە. نابێ برای بەڕێزم. وەڵا من تووڕە بووم بۆیە تەڵاقم خوارد. ئێ ڕاستەکەی بۆ تەڵاقە خۆی بۆ سوێن ناخۆی؟ بەهۆی ئەم تووڕەبوونەوە تەماشا دەکەی کێشە و مشکیلە زۆر بووە. لە حەدیثێکی صحیحدا هاتووە پیاوێک هاتە خزمەتی خۆشەویستی خوا صلی الله علیه وسلم، فەرمووی ئەی خۆشەویستی خوا صلی الله علیه وسلم ئامۆژگاریم بکە. فەرمووی تووڕە مەبە. فەرمووی ئامۆژگاریم کە. فەرمووی تووڕە مەبە. فەرمووی ئامۆژگاریم کە. فەرمووی تووڕە مەبە. یەک لە دوای یەک. یەکی لە سەحابەکان کە گوێ لە پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم ئەفەرموێ بیرم کردەوە باشە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ بەس تەنها فەرمووی تووڕە مەبە، نەیفەرموو تەقوای خوا بکە، شەریک بۆ خوا بڕیار مەدە، فەر فڵانشت فڵانشت مەکە، بۆ فەرمووی تووڕە مەبە، لا تغضب. ئەفەرمێ تەماشام کرد ففكرت ما قاله صلى الله عليه وسلم فإذا الغضب يجمع الشر كله. بیرم کردەوە والله پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر دانا و عاقڵ و تێگەشتووە. بیرم کردەوە ئەوەی کە هەموو شەڕێک کۆ دەکاتەوە لە خۆی تووڕەبوونە. ئینسان کە تووڕە بوو هەموو شەڕێک لە ڕێگایدایە، تەڵاقە، کوشتنە، لێدانە، جوێندانە، سوکایەتیکردنە، هەموو شتێک لە ڕێگای تووڕەبوونە تووشی ئینسان دەبێت. هەزارەها کەس بەهۆی تووڕەبوونەوە تەڵاق درا. ژنی تەڵاقدا ژنەکە تووڕە بوو یا پیاوەکە. هەزارەها کەس بەهۆی تووڕەبوونەوە خەڵکی کوشت. هەزارەها کەس بەهۆی تووڕەبوونەوە ڕۆحی لێسێنرای و کوژرا. کەواتە سەری کێشەکان تووڕەبوونە. ئەگەر پیاوەکە تووڕە بوو صفەتێکی زۆر خراپی تێدایە. ناڵێم ئینسان هەر تووڕە ئەبێ، بەڵام هەیە بێتامی کردو. ژنیش بە هەمان شێوە تووڕە بێ کێشە و مەشاکیل لە ماڵەوە زۆر زۆر زیاتر ئەبێت. تەماشا دەکەی خۆشەویستانێکی تر لەو کێشانەی کە هەیە لە نێوان ژن و پیاوەکانە. پیاوێک دەڵێ خێزانم هیچ عیبێکی تیا نییە ئیلا ئەوە نەبێ ئیحترام و ڕێزی کەسوکارەکەم ناگرێ. ئەمە کێشەیەک لە کێشەکان. خێزانم ڕێزی دایک و باوکم ناگرێ، ڕێزی خوشک و براکانم ناگرێ، بەڵام ڕێزی دایک و باوک و خوشک و برای خۆی ئەبێ بگریت. ئەوە کێشەیەکە خوشکە بە ڕێزەکەم. پیاوەکەت ڕێز لە دایک و باوکت دەگرێت، تۆش ڕێز لە دایک و باوکی بگرە. ڕێز لە برا و خوشکت دەگرێت، تۆش بیگرە. ئەگەر ئەویش خراپ بوو تۆ هەر باش بە. ئەگەر پیاوەکەشت خراپ بوو تۆ کەسێکی باش بە. پیاوی وا هەیە ئەڵێ ئەگەر 2 کیلۆ تەماتە بۆ ماڵ دایکم بکڕم ئەبێت چەند ڕۆژ لە ماڵەوە شەڕ و ئاژاوە بێت. دایکێتی، دایکی خۆی. ئەمە کارەساتە. دە پێت خۆشە ڕێزی دایک و باوکت بگیرێ، بێ ڕێزی دایک و باوکی پیاوەکەشت بگرێن، پیاوتە خۆ دوژمنت نییە. وەڵا خەسوم خراپە، خەس باش بێ و خراپێ تازە خەسوی تۆیە، ئەبێ لەگەڵیا بژیت، ئەبێ ڕێزی لێ بگری. خەزورتە بە هەمان شێوە، تەمەنێکی هەیە تازە تۆ تەوێ وەک تۆ بیرکاتەوە. نەخێر شتی وا نییە. بۆیە بەداخەوە ئەمە یەکێ لە کێشەکانی ئەم خەڵکەیە کە دەبینیت نایەڵێ، ئەڵێ نەچی بۆ لای دایکت، بەخوا ڕازی نام چی بۆ لای دایکت، بۆ لای باوکت، وازیان نێبێنە، حەقت چییە بەسەریانەوە؟ چۆن حەقی نییە بەسەریانەوە؟ ئەی چەند ساڵ ئەم مناڵەی بەخێو کردووە ئێستا پشتی تێ بکە، پشت لە دایک و باوکی خۆی کە لەبەر خاتی جەنابت، چۆن شتی وابێ؟ نابێ بەڕێزم. ئەو مشکیلەیەکە ئافرەتان تێدان، پیاویش هەیە بە هەمان شێوەیە. ئەمە هۆکارێکە بۆ کێشە و مشکیلە. دەیەها کێشە دروست ئەبێ. ئەکرێ من شتێ بۆ ماڵ دایک و باوکم بکڕم لە ماڵە محاسبە بکرێم؟ چەنها پیاوەیە بەم شێوەیە کە بۆ ئێمەی باس کردووە. دەکرێ ڕێزێک لە دایکم بگرم، لە باوکم بگرم، ئەبێ باجەکەی لە ماڵەوە بدەم؟ خوشکە بەڕێزەکەم، ئەگەر ئەتەوێ ژیان بەردەوام بێ و خۆشی و شادی و مەحەبەت و خۆشەویستی لە ماڵەکەی تۆدا بێ، نابێ بەم شێوەیە بیت. دایک و باوکت هەیەش دایک و باوکی هەیە، ئەبێ ڕێزی دایک و باوکی خۆی بگرێ. بۆیە برای بەڕێزم، هەزار جار خێزانەت دی ڕێزە دایک و باوکت مەگرە، حسابی بۆ مەکە لەو مەسەلە. بەداخەوە ینی کێشە زۆر بووە بەم شێوەیە. ئەڵێ داوەتی کەسوکاری خۆم دەکەم، بەس نابێ کەسوکاری تۆ بێن. بەو خوایە نەفەرێکم دەناسی وتی مامۆستا 13 ساڵە ژنم هێناوە، هەتا ئێستا دایکم باوکم برایەکم لە ماڵ ئێمە هێلکۆڕۆنێکی نەخواردووە. 13 ساڵە. ئەمە کارەسات نییە؟ ئەمە سیفەتێکی تایە، بەڵام خۆشی لە دڵی پیاوەکە دەرکردووە، خۆشی لەو بنەماڵە و لەو ماڵەش دەرکردو دەرەوە. تەواو ڕاستێکی سیفەتێکی تایە، بەڵام مەڵێ سیفەتێکی تایە. ئەم سیفەتە دەیەها شەڕ و ئاژاوە و تەڵاق و جیابوونەوە و قسە نەکردن بە یەکەوە دروستە بێ. ئەکرێ شتێ بۆ دایک و باوکی خۆت بکەی خێزانە چەندەها ڕۆژ قسە لەگەڵانەکات، ئەمە سیفەتێکی کەمە، خراپە زۆر. بۆیە خوشکە بەڕێزەکان بە خۆتانە بچنەوە، برا بەڕێزەکان ئێوەش بە هەمان شێوە پێویستە ڕێز و حرمەتی دایک و باوکی یەک بگرن. پێویستە ڕێزی خەسوو و خەزورت بگری، خێزانیشت بە هەمان شێوە. ئەو کاتە خۆشببختی دروستە بێ. با دایکی هەردووتان، باوکی هەردووکتان، برا و خوشک و کەسوکاری هەردوولاتان ماڵی تۆ نان بخوات، بێتە ماڵەکەی تۆ، بچۆ ماڵەکەی هەردووکیان. خێزانت بەرە بۆ ماڵ باوکی، بڕۆ ماڵ باوکی خۆشت، خێزانیشت بەرە بۆیانە. با خۆشەویستی دروست بێ. خوشکە بەڕێزەکەم شەڕێک دروست مەکە لەگەڵ ماڵ خەزورانتا، تۆ زەرەر ئەکەی، باجەکەی ئەدەی بەیانی. ئاخر خاڵ دەمێ باسی کەم، دەبینی کەسانێک هەیە دەڵێ هەندێک خوشکی بەڕێز ئەڵێن پیاوەکەم هیچ عیبێکی تیا نییە ئیلا ئەوە نەبێ دوو لە ڕی بەڕێزان دەمی پیسە جوێ نەدات. ئەمە هەیە، خۆمان چەند جار بینیمانە بە چاوی خۆمان لەبەرچاوی مناڵ ئەم شکێنێتەوە جوێنم پێدا، لەبەرچاوی میوان ئەم شکێنێتەوە، لەبەرچاوی خەڵک ئەم شکێنێتەوە. تۆ وایت و وایت و جوێن و قسەی ناشرین بە خێزانی خۆی دەڵێت، جوێن و قسەی ناشرین دەبینیت بە خێزانی خۆی دەڵێ و سوکایەتی پێ دەکا، وا دەزانێت پاڵەوانی کرۆ قسە بە خێزانی خۆیەکە. ئاخر خێزانی تۆیە، تۆ لای خێزان خۆت، لای خێزانەکەتە. منیش دانیشتومە جوێن بە خێزانی خۆت ئەدەی، وەڵا خێزانی خۆت سوک کردووە، وەڵا برا خۆشت سوک ئەبی لای میوانەکە، وەڵا بۆ بەڕێز نابی جوێن بە خێزانی خۆت بدەی، سوکایەتی پێ بکەی. ئاگدار بە، ئینسان دەبێ بەڕێز بێ. پیاوەکەم تەنها و عیبەی تایە، ئەو عیبە زۆرە، بەهۆی ئەو عیبە و خۆشت ناوێت. هەزارا ژنە پیاوەکەی خۆی خۆش ناوێت، چونکە پیاوەکەی ئشکێنێتەوە، ڕقی لێیەتی، هەیە پەنا بەخوا خیانەتە پیاوەکەی خۆیەکە، لەبەرەوە حسابی بۆ ناکە، دوعای لێیەکە، لەبەر ئەوەی پیاوەکەی سوکایەتی پێ دەکات. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ناو سەحابەکانە دەیفەرموو عائیشەم لە هەموو کەسێ خۆشترەوێ. تۆش ئەڵێی بیکوتە، جوێنی پێ بدە، سوکایەتی بکە، ژنە بێ هەر لێی بدرێت. کەی لە شتی وا لە دینا هاتووە؟ ئەمە باو باپیری تۆ ئەمیکرە مێشکتەوە، ئەینا قورئان و حەدیث دژی ئەو شتەیە. بۆیە بەڕێزم ئاگادار بە، لە حەدیثێکی صحیح مسلمدا هاتووە بۆ ئەو پیاوانەی کە سوکایەتی بە خێزانی خۆیان دەکەن، بە کەڵک دێ خێزان لەگەڵیا بژی، بە کەڵکت نایە لێی جیا بەرەوە، سوکایەتی پێ مەکە. ڕۆژی جیابوونەوە زۆر لەو باشترە، هەموو ڕۆژێ بیمرێنی، هەموو ڕۆژێ سوکایەتی پێ بکەی، بیشکێنیتەوە ناو خەڵکە. تخوا تۆ پێت خۆشە خەڵکی بتشکێنێتەوە لە هیچ شوێنێکە؟ ناوەڵە. دەی بەخوا خێزانیش مرۆڤە، مرۆڤ خوا بە مرۆڤی دروستی کردووە. خوا سوورەتێکی لە قورئانە ناوە سوورەتی ئافرەت، ئافرەتان، بەڵام سوورەتی پیاومان نییە. تۆ چۆن ئەچی سوکایەتی پێ ئەکەی؟ بە کەڵکت دێ لەگەڵیا بژی، بە کەڵکت نایە لێی جیابەرە و دەمی خۆت بگرە. لە حەدیثێکی صحیح مسلم دا هاتووە ئەبوو مەسعود سەحابەیەکە ڕەزای خوای لێبێ ئەفەرمێ من خزمەتکارێکم هەبوو لێم ئەدا، بە قەمچیەک لێم ئەدا. کاتێک کە لێم ئەدا لەم خزمەتکارە، لەم کۆیلە داماوە لێم ئەدا، خێزانەکەشت پێغەمبەری خوا فەرمیە صلی الله علیه وسلم ئەوان ئەسیرن لای ئێوە، خێزانەکانتان ئەسیرن لای ئێوە، ڕێزیان لێ بگرن. ئەفەرمێ لەم گەنجەمەدا، لەم خزمەتکارم ئەدا، گوێم لە سەوتێک بوو لە پشتی خۆوە، گوێم لە دەنگێک بوو، کەلام کردەوە سەیرەکەم پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. زان چی دەفەرموو؟ فەرمووی ئەی ئەبوو مەسعود بزانە، اعلم ئەبا مەسعود، ئەی ئەبوو مەسعود باش باش بزانە خوای گەورە زۆر زۆر بە توانا و بە دەسەڵاتە بەسەر تۆدا. تۆ چۆن توانات بەسەر ئەو گەنجەدا هەیە لێ ئەدەی، ئەو کۆیلە و بەندە و داماوە، خوای گەورە زۆر دەسەڵاتی بەسەر تۆ زیاترە. بۆیە دڵنیا بە نەڵی دەسەڵاتم هەیە، خوای گەورە دەسەڵاتی بەسەر تۆدا هەیە. چۆن تۆ ئەو دەسەڵاتت بەسەر ئەو داماوەدا هەیە لێ ئەدەی سوکایەتی پێ ئەکەی؟ خوا زۆر بە دەسەڵاتە، ئاگادار بە. ئەی ئەبوو مەسعود کەلام کردەوە سەیرەکەم پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم فەرمووی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوە لەبەر خاتری خوا ئازادم کرد لە کۆیلایەتی. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم گوێ لە ئاخری حەدیسەکە بگرن، لە کۆیلەیەکی داوە، لە عەبدێکی داوە، ئەی تۆ ئەگەر لە خێزانەکەی خۆت بدەی دڵنیا بەم حەدیسە شمول دەکا 100%. ئەگەر سوکایەتی پێ بکەی هەموو ڕۆژێ لێی بدەی و عەزێتی بدەی. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەگەر وات نەکردایە، ئەمەت لە کۆیلایەتی ڕزگار نەکردایە لێتدا. دوای لێدانەکە ئەگەر ئازادت نەکردایە لە لەفەحەتکە نار ئەوە ئاگری جەهەنم تۆی دەگرتەوە ئاگری جەهەنم تۆی دەسووتاند بەس کە ئازادت کرد لەبەر خاتری خوا ئەو کاتە تۆ ئاگری جەهەنم ناتگرێتەوە چونکە لێتدا بەڵام دوای ئازادت کرد لە کۆیلەتی ڕزگارت کرد. لە کۆتاییدا دەڵێم بەسە سوکایەتی بە خێزانی خۆتان بوەستێنن لە بەرچاوی میوان مناڵ مەشکێنەوە ژن مەشکێنەوە ژنی تۆیە شەرەف و ناموسی تۆیە ئەبێ بیپارێزی ئەمانەتێکە ڕۆژێک بوو دەستی خەزوری خۆت ماچ کرد ئێستا ئاوا سوکایەتی پێەکەی وەڵا باوکم وای گوت باپیر مش واکەم باو باپیری تۆ غەڵەتی ڕەحمەتی خوایان لێبێ ئەوان نەیانزانی تۆ دەزانی. لە کۆتاییدا دەڵێم بە خۆتانا بچنەوە ئەم سیفەتانی کە باسم کرد چەند سیفەتێکی کەم بوو هیوادارم ئینشەڵا خوشک و براکان بە خۆتانا بچنەوە بەهۆی یەک سیفەتێکەوە لە ماڵێکا هەبێ سیفەتێ ناشرین دەیەها و سەتەها کێشە و مشکلە دروست ئەبێت. کەواتە بە بخۆماندا بچینەوە. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات. یا ربی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەوانەی داوای دوعای خێریان کردووە. یا ربی خوایە لە هەموو سیفەتێکی خراپ بە دوورمان کەی. خوایە گیان خۆشی و مەحەبەت و ڕێز و حورمەت بخەیتە نێوان ژن و مێردەکان و یا رب العالمین خوایە گیان ئاخرمان بەخێر بگێڕی نوێژ و ڕۆژ و عیبادەتمان لێ قبول کە یا ربی خوایە بمانگەێنی بە مانگی پیرۆزی ڕەمەزان یا ربی خوایە بارانی بە ڕەحمەتمان بۆ بارێنی یا رب العالمین خوایە گیان بارانی بە ڕەحمەتمان بۆ بارێنی لە گوناهمان خۆشبی لە گوناهی دایک و باوک مردوەکانمان خۆشبی خوایە گیان ئەم دەم و چاوانە هەموو دەم و چاوەکانی تر لە ئاگری دۆزەخ بە دوور کەی. آمين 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 وصلى الله على محمد وآله وصحبه أجمعين.